دواجار کۆتایی هێنرا بە دەسەڵاتی 37 ساڵەی ڕۆبەرت مۆگابی کە وەک زۆرێک لە سەرکردە دیکتاتۆرەکانی جیهان ئامادە نەبوو با ڕێگەی دیموکراسی و لە ڕێگەی سندوقەکانی دەنگدانەوە پۆستەکەی ڕادەست بکات. لە دوای 37 ساڵ وڵاتەکەی ڕوبەڕووی دەیان قەیران و نەهامەتی کردەوە وەک سیمای وڵاتە دیکتاتۆرەکان. زۆرینەی هاوڵاتیان لەو پەڕی هەژاریدا و کەمینەیەکی دەستڕۆیشتووش لەو پەڕی خۆشگوزەرانیدا بوون و دەستیان بەسەر دارایی و بازاڕ و سەروەت و سامانی وڵاتدا گرتە بوو. لە ساڵ 1980ەوە تا ئێستا کە 37 ساڵ دەکات، زیمبابوی تەنیا سەرۆکێکی هەیە و ئەویش ڕۆبەرت مۆگابی تەمەن 93 ساڵە. ئەو کە ساڵ 1964 تا ساڵ 1974 واتا بۆ ماوەی 10 ساڵ بەهۆی چالاکیەکانی دژی حکمی ڕەگەزپەرستی زیندانی بوو، دوای ئازادبوونی بەرەو مۆزەمبیق هەڵات و لەوێ حیزبی زانووی دامەزراند کە ڕێبەرایەتی شەڕی چەکدارییان دژی حکمی ڕەگەزپەرستی لە ڕۆدیسیای پێشوو کە ئێستا بە زیمبابوی ناسراوە دەکرد. مۆگابی ساڵ 1980 دوای ئەوەی پارتەکەی لە هەڵبژاردنەکاندا سەرکەوتنی بەدەست هێنا بووە سەرۆگۆزیران، ئەو کە تا ئێستا حەوجار لە ڕێگەی کەسە نزیکەکانیەوە هەوڵی ئەنجامدانی کودەتای بەسەردا کراوە. ساڵی 2008 بەر لە هەڵبژاردنەکان مۆگابی ڕایگەیاند ئەوەی لە هەڵبژاردنەکاندا شکستی هێنا و میلەت پشتی تێکرد دەبێت واز لە کاری سیاسی بێنێت. بەڵام دوای ئەوەی پارتەکەی مۆگابی لە هەڵبژاردنەکاندا شکستی هێنا و مۆرگاند ساڤانگرای ئۆپۆزیسیۆن سەرکەوتنی بەدەست هێنا و مۆگابی وتی مەگەر خوا بخوایەتی خۆی لە دەسەڵات دووری بخاتەوە. هەر بۆیە مۆرگان ناچار بوو لە ڕکابەریەکە پاشەکشە بکات و مۆگابی دەسەڵاتی گرتەوە دەست و لە بەرامبەردا مۆرگان بۆ 4 ساڵ بووە جێگری مۆگابی. زیمبابوی کەژمارەی دانیشوانەکەی 15,967,000 کەسە و ڕوبەرەکەشی 390,657 کیلۆمەتر دووجایە. لە سایەی سیاسەت و دەسەڵاتەکەی مۆگابیدا هاوڵاتیانی ئەم وڵاتە لە ژیانێکی کول لە مەرگیدا دەژین. بە جۆرێک لە ساڵ 75 قوتابخانەکانی ئەم وڵاتە بەهۆی هەژاری و بێموچەییەوە داخراون و تەنیا لە ساڵ 25 قوتابخانەکان دەوام دەکەن. هەژاری و برسێتی و نەخۆشی بە جۆرێک تەنگی بە دانیشوانی ئەم وڵاتە هەڵچنیوە کە زۆرێک لە مناڵان ناچارن با ڕۆژی ڕووناک لەسەر شەقامەکان خەریکی لەشفرۆشی بن و بەهۆی برسێتی شەوە بەشێک لە دانیشوانەکەی ڕەگی دار و درەختە ژەهراویەکان بووەتە ژەمە خۆراکی ڕۆژانەیان. راپۆرتە نێودەوڵەتیەکانەوە دووپات دەکەنەوە کە بەهۆی گرانی کرێی هاتووچۆوە ڕۆژانە هاوڵاتیان ناتوانن بگەڕێنەوە ناو خێزانەکانیان و ناچار دەبن لە شوێنی کارەکانیان بمێننەوە. بە پێی ئامارەکانی ڕێکخراوی یونیسف سێیەکی مناڵانی زیمبابوی بەدەست کەمخۆراکیەوە گرفتارن و نەخۆشی ئایدز و کۆلێرا تەنگی بە زۆرێک لە دانیشوانەکەی هەڵچنیوە و زیمبابوی لە پلەی چوارەمین وڵات دێت کە زۆرترین ڕێژەی توژوانی ئایدزی تێدایە و ڕێژەی هەڵاوسانیش تێیدا گەشتۆتە لە ساڵ 243. هەر بۆیە زۆرێک زیمبابوی بە کارگەیەکی گەورەی هەژاری و برسێتی لە سەراستی جیهان دەدەنە قەڵام. ئەمە لە کاتێکدایە کە ئابووری زیمبابوی بێکێک لە ئابوریە زەبەلاحەکانی ئەفریقا ناو دەبرێت و خاوەنی بڕێکی زۆرە لە یەدەکی زێڕ و مس و پلاتین و خەڵۆز و نیکل. بەڵام لە ساڵ 70 دانیشوانەکەی لەژێر هێڵی هەژاریەوەن و ڕێژەی بێکاریش تێیدا لە سەدا 95. هاوشێوەی زۆرێک لە وڵاتانی دیکتاتۆر سەروەت و سامان و دارایی و بازاڕ لەلایەن گروپێکی دەسەڵاتەوە قۆرخ کراوە کامیلەتەکەی لە خراپترین دۆخی ژیاندان. بە جۆرێک بڕی ئەو پارەی کە بۆ توژبووانی ئایدز تەرخان کراوە لە ساڵێکدا تەنیا 4 دۆلارە. بەڵام لە وڵاتێکی دراوسێی وەک زامبیا ساڵانە 184 دۆلار بۆ چارەسەری توژبووانی ئایدز تەرخان دەکرێت. زیمبابوی مەملەکەتی هەژاری و پەتاو نەخۆشیە و لە هەر 5 مناڵێک یەکێکیان باوکیان دایکی بەهۆی نەخۆشی ئایدزەوە لەدەستداوە و نێوەی دانیشوانەکەی ڕۆژانە بە کەمتر لە 1 دۆلار ژیان دەگوزەرێنن. ژێرخانی ئابووری ئەم وڵاتە بە جۆرێک هەڵتەکاوە کە بوارەکانی خزمەتگوزاری وەک تەندروستی و پەروەردە و بوارەکانی دیکە ڕوبەڕووی داتەپینێکی بێوێنە بوونەتەوە و ڕۆژانە هەزاران مناڵی تەمەن خوار 5 ساڵ گیان دەسپێرن. هۆکاری زۆرینەی ئەو قەیرانانەش خرابەکەڕێنانی دەسەڵات و حکومڕانی بەرپرسانی ئەو وڵاتەیە و دەستاودەستنەکردنی دەسەڵات و قۆرەخکردنی تەواویکایەکانی حکومڕانیە لەلایەن چەند کەسێکەوە بۆ ماوەیەکی زۆر. Thank you.